هل ظلمنا الكورونا فخفنا منه ونحن المرعبون نحن البشر الكورونا لا يكذب ونحن الكذابون الكورونا لا يسرق ونحن النهابون الكورونا يذكرنا بان امهاتنا واباءنا اجسادهم هشه وقلوبهم ونحن نشعر بالمنه اذا هاتفناهم فتحنا دورا لكل رذيله والكورونا اقفلها واوقف الخيانات واعاد الناس الى بيوتها تكتشف معنى الاسرة من جديد على نظافة الكورونا يقتل 2% نفس نسبة الناجين من قصف طائرات غازية بخرها رجال دين لتقتل شعبا من دين آخر ليس للكورونا صواريخ يهرس ببارودها أجساد الأطفال أصلا الكورونا لا يقتل الأطفال نحن نقتلهم الكورونا نظف البيئة ونحن نلوثها الكورونا لا يميز بين لون وعرق ودين ونحن نحرق النفوس على الهوية الكورونا لا يستهدف الفقراء دون الأغنياء ولا يخاف الحكام الذين أخافوا الناس ولا يخافون رب الناس الكورونا مرض سيكتشفون له الدواء أما أمراض البشرية فلا شفاء منها إلا في السماء لە سایەی ڤایرۆسی کۆرۆناوە ژیانمان سبەی لە ئەمڕۆ مەترسیدارترە، چارەسەریش بۆ ڤایرۆسەکە ئەگەر بدۆزرێتەوە دەڵێن چەندین مانگی دیکەی دەوێ. ئێستا چاوی دونیا لەسەر کەسێکە بۆ چارەسەر ئەویش دکتۆر ئەنتۆنی فۆجیە، پسپۆڕی گەورەی ئەمریکی بۆ نەخۆشیە ڤایرۆسیەکان و سیستەمی هەناسەدان. ئەنتۆنی فۆجی یەکێکە لەو کەسانەی ئەگەر سەرۆکیش بگۆڕدرێ ئەو هەر ناگۆڕدرێ. لە سەردەمی سەرۆک ڕیگنەوە تاوەکو ترەمپیش هەر هاوکاری کۆشکی سپیە بۆ ڕێگەگرتن لە نەخۆشیەکان. ڕۆڵی گەورەی هەبوو لە بەرەنگاربوونەوەی نەخۆشی ئایدز و مەلاریا. بۆیە ئەمریکی و ئەوروپیەکانیش ڕوویان لە دەمی دکتۆر فۆجیە. ئەویش دەڵێ کۆڤید 19 زۆر مەترسیدارە، بۆ ئێستا تاکە چارەسەر بۆ ڤایرۆسی کۆرۆنا تەنیا دەست شوشتن و کەرەنتینەکردن، خۆ بەدوورگرتن و پاکوخاوێنییە. بەڵێ دەست شوشتن و کەرەنتینەکردن. لە بەرامبەر قسەکانی دکتۆر فۆجی، پرۆفیسۆرێکی ئەمریکی بە ناوی کرێگ کۆنسیداین دێتە دەنگ و دەڵێ دکتۆر فۆجی کەمێک بوەستە، ئەمەی تۆ باسی دەکەی کەسێک 1400 ساڵ لەمەوپێش باسی کردووە. ئەو کەسەی دەیڵێم نە پسپۆڕ بووە، نە خوێندەوار، نە زانکۆی پزیشکی دیوە و نە ئەم پێشکەوتنانەی ئەمڕۆ. دکتۆر فۆجی بوەستە، کەسێک 1400 ساڵ پێش ئێستا باسی ئەم چارەسەرانەی کردووە و گوتوشیەتی بۆ ڕێگەگرتن لە ڤایرۆس بەسوودە. ئەو کەسە محەممەد المستەفایە پێغەمبەری ئیسلام. بەخێر بێن بۆ یەک هەواڵ بزانن زانایەکی ئەمریکی چۆن باسی فەرموودەکانی دوایین پێغەمبەری جیهان درودی خوای لەسەر بێ لەبارەی پاک و خاوێنی دەکات. ئەمە گۆڤاری بەناوبانگی نیوزویکی ئەمریکیە. بابەتەکەش لەلایەن کرێگ کۆنسیداین پرۆفیسۆرێکی مەسیحی پسپۆڕەوە نووسراوە. ئەو دەنووسێ محەممەد 1400 ساڵ پێش ئێستا ئەم قسانەی کردووە، وەرن با ببینین و ببیستین چی گوتووە. پرۆفیسۆرە ئەمریکیەکە چی نووسیوە ئاوا بۆتان دەخوێنمەوە. کرێگ کۆنسیداین نووسیوێتی، لەبارەی کەرەنتینەوە پێغەمبەر محەممەد گوتوویەتی، ئەگەر تاعوون لە ناوچەکەت بڵاو بۆوە، شوێنەکەت بەجێ مەهێڵە، ئەگەر تاعوونیش لە هەر شوێنێک هەبوو، مەچۆ ئەو شوێنە. هەر کەسێک پەتای گوازراوەی هەبێ، نابێ نزیکی خەڵکی دیکە بکەوێتەوە. ئەمە بۆ کەرەنتین، بۆ پاکوخاوێنیش گوتویەتی. کاتێک لە خەو هەڵدەستیت هەمیشە دەستەکانت بشۆ، چونکە تۆ نازانی دەستەکانت بەر چ شتێک کەوتوون کە خەوتوویت. ڕزقی خواردن لە دەست شوشتندایە لە پێش و پاش نان خواردن. لەبارەی نەخۆشی و دەرمانیشەوە گوتویەتی، هەر دەردێکتان هەبوو دەرمان بەکاربێنن، هیچ نەخۆشیەک نییە کە خوا دەرمانی بۆ نەهێنێ جگە لە یەک نەخۆشی ئەویش پیرییە. بەڵێ ئەمە فەرموودەکانی پێغەمبەر محەممەدە درودی خوای لەسەر بێ کە لەو گۆڤارە ئەمریکیە باس کراوە. لەمە زیاتر پرۆفیسۆرە ئەمریکیەکە لە نووسینەکەیدا دەڵێ بوەستن هێشتا شتی دیکە ماوە. وا نەزانن کە محەممەد باوەڕی بە خورافیات هەبووە و پێی وابێ ئەوەی موسڵمانە و ڕۆژانە دەستنوێژ بگرێ نەخۆشی و ڤایرۆس نزیکی ناکەوێتەوە. نووسەری بابەتەکە دەڵێ ئەو پێغەمبەرە باوەڕی زۆر بە ڕێکارە تەندروستییەکان بووە. بەم چیرۆکەی پێغەمبەر کۆتایی بە وتارەکەی دەهێنێ. دەڵێ جارێکیان پێغەمبەر محەممەد بە ڕێگایەکدا دەڕوات و پیاوێکی دەشتەکی دەبینێ حوشترێکی پێیە. بێ ئەوەی بیبەستێتەوە دەیەوێ لە شوێنێک بەجێی بێڵێ. پێغەمبەر پێی دەڵێ ئەو بۆ نایبەستیتەوە؟ دەشتەکیەکەش دەڵێ من مسوڵمانم و متمانەم بە خوا هەیە. پێغەمبەریش لە وەڵامدا دەڵێ هەڵەی، سەرەتا حوشترەکەت ببەستەوە پاشان بڵێ متمانەم بە خوا هەیە. بەڵێ پرۆفیسۆر ئەمریکیەکە دەڵێ ئەم چیرۆکەی پێغەمبەری ئیسلام بۆ ئەوەیە کە بزانن محەممەد 1400 ساڵ پێش ئێستا باوەڕی وابووە کە دەبێ موسڵمانان پێش هەموو شتێک عەقڵ بەکاربێن و پابەندی ڕێنماییەکان بن. لەلایەکی دیکەشەوە مێژوونووسان دەڵێن یەکەم نەخۆشخانەی کەرەنتینە و تایبەت بە نەخۆشییەکی دیاریکراو لە سەردەمی حوکمڕانی ئیسلام بووە کە لە کاتی ئەمەوییەکان بۆ نەخۆشییەکی گوازراوەی پێست دروست کراوە بۆ پاراستنی خەڵکی دیکە لە نەخۆشەکان. هیچ سەیر نەبێ لە ئەمریکا و ڕۆژاوا زاناکانیان هەندێ لە باشیەکانی ئیسلام ببینن وەکو پاک و خاوێنی و بەکارهێنانی عەقڵ. کەچی بەشێک لە موسوڵمانان خۆیان فەرامۆشی دەکەن. موسوڵمان لە خۆت بپرسە ڕابەرەکەت ببێتە پێشەنگی خەڵکی دیکە و تەندروستی مرۆڤی ئاوا بەلاوە گرنگ بووبێ ئەبێ کێ لە ئێمە زیاتر پابەندی ڕێنماییەکان بێ؟